خوشویستان بیتان چه پیژهی دست پی بکین هر بابتی که ویدیو گیم تامیز او توان سردانی دارین گیم کن داشکن نیتای بطیان با امانگا کردوا هر شتکتان پیز بود توان چون سردانی او که بناوی کنالی همه گروش رو بچون داشکن نیتای بچیتان با کری با دست پی بکین سلطان لبی حورانی عزیز و خوشویست بخیر بینو با ویدیوی که نوی لکنالا که زور زور سپاس بی عزیز و خوشویست بو همون پیشگیری تان کردین حتا و ایسا خوشویستان امرو ده خوشترین یاری پلی سیشن دو حالا بجرین برای من او ده خوشترین یاری پلی سیشن دو بی و زور زور سپاس تانکم لویدوی پیشوتی را ده خوشترین یاری پلی سیشن دو حالا بجر ارده کومن زور بتان نوسی بیتان زور بیم خویند و زور زور خوش بو به یک توانی من علوگور یاری کم کن زور زور سپاس بو و زور زور سپاس بو او برزشی که لایو که بین او کامنتی کردی که حمد ده خوشتین یاری پلیستیشن سه خود ما ببله توانی من به هوی او کامنتی او اما که این اوی که سه ویدیو درست کن ویدیو که من درست که با پلیستیشن سه ده یاری پلیستیشن سه امرو ده یاری پلیستیشن دو تن پیلین و انشاءالله لداتو ها ده یاری پلیستیشن یکیش تن پیلین که خوشتین یاری کن بلای اما من زود و سپاسی و برزاکم انشاءالله ل پلی سیشن یک که کامنت که یوش خم است شاشه که زور گرم بر حسی نم دوزی و دایلی بود نکن خوش هستم میتونه تشه لایک ویدیو کن سابسکرایب کن علی کن و لکومنت ها ده خوش تین یاری پلی سیشن دوی خود تانم پیبلاین و بعد دست پیب کن و بزنین یاری کن چیو چین جمعه ده یاری تام ان جری طبعا تام ان جری من کرم دی پیشو لکنال که بوانی کنین بینی و لدیسکریپشن ویدیوی ده یاری پلی سیشن سه کشو تو مجیره کشم بود داناوند که اپسن سری بکن تو مجیره که براسی زوزو خوش رو بیکشو کرد من یاری که خوشه لگل هاره که تاتوانی یاری که بدو دست کشتی که نه بو نوازه نویم خوشترین یاری لجیان ما به پلی سیشن دو کرده بیتم اویش یاری مرسنریز بجدی یکی که لحره یاری نه بو تایبتکن یاری که جندیه بلام ثرد پرسن کامیر اکی شتکی نوازه چی شونه کن دگیر اکید هر جاره ایش با اولاد اکی شتکی زوزو سرنج راکی شو تایی بطه با دلنیایی و لکن علاکه جیکین بمزوانه انشاءالله هشتم خوشترین یاری بلای منوه یاری میدنایت کلابی پلیسیشن دو بجدی یکی که لو یاریانی که منی عشقی دنیای ریسینگ کرد چکه مو کو شخصی خوم پیشیش باسم کردو حزم له سیار او ها خیره راشتن به سیار او انا زوز حزم بینیه بلام به جدی او یاری وایلی کردم که حزم له ریسین به له سباقات به پیش کوتن به سرتای کی زوز او بار بو ریسین بو من کمن حزم زول یارانه بو وایلی کردم که حزم بو نو یارانه به پیش کوتن پیش برکه او سیار او چاکیب کو زوز خوش براسی یاری کی تایبه تو نوازه بو حوتم خوشترین یاری برای من به پلی سیشن دو اوی یاری دزرت ستورم بشی یکمی بجدی یک کله یاری قد بیرم نچتو یک کله یاری نه پلی سیشن دو یعنی که بیت بردسم یاری پیکم بل نیا چم شی تک کرم یاری پیکم یا خود به خزن به هر شاز هر چن بده سینم یاری که تحقیق مو نه تو انم به پلی دو به اوی یاری بجی به الان براسی زور تایبتو نوازو خوشا یک کله هر یاری نایبکانی جندی و شوتر وانو که اتای مهر پیمانو جندی است الان شوتر یکی یاری که زور نایب و تایبتا براسی جورا که زور زور گرما هر خری که اپروکیم یک شد فریا ناکیم و بری دو پانک و دارو بر هر سوتم کار بر رسی نایتو چی بکن ششم خوشترین یاری بلای منو کراش کسی سر سی بشکی بو باندیکوتی یک باندیکوتی تو لگر رسی نکه و که اتا برشی بو بجدی او یاریا چجاره گو کو دیزه ستورم اگه پلی سیشن دوم کوت پیتا بردست چوم او یاریم کری و یاریم پی کوتوا یاریم پی کردوا زور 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 کاتم لگل بسر بردوا زور جار یاریگم دوباره کردوا تو چنها جار یاریگم بری و زور تامو چه جملی بینی و یاری اکی حتا بلی خوشا یاری اکی میشک جولینه هیلاک تکا مرحله گان زیادر اکوید گیمپلی اکی زور زور نوازه و تایبتی هیا و درم همو تان تعقیب کن و یاری اکی زور زور خوش پنجم خوشترین یاری پلیستیشنی دو بلای منو یاری بولی طبعا مکتبو هاتو هراو تیک شکانو بزمی مکتبو تیک الی لگل دنیا با خوال مکتب بزم مانا کردو بجدی او یاری زور تایبتا زور جیاوازا
هیچ یاریەک نییە هاوشێوەی بێ، هیچ یاریەک نییە بتوانێت بە ئەندازی ئەوە جیاواز بە لەیارەکانی تر یاریەکی هەتا بڵێ خۆشە، یاریەکی هەتا بڵێ نایابە، باز لە کوڕێکەکە لە مەکتتەبێک ئاژیت و بەزمی دنیا ئەنێتەوە. دڵنیا بن لەوەی کە لە کەناڵەکە ئەیکەین کاتێکی زۆر باشی پێبەخشین، کاتێکی زۆر تایبەت و نایاب بەیەکەوە ئینشاءڵلا بەسەرێبین لە یاری بولی. چوارم خۆشترین یاری بەلای منەوە یاری حتمان بلوود مانی لەسەر پلە سێشنی دوو یارەکەم تەواو کردووە چەنەها جار لەسەر ئەکسبۆکسی 360 چەند جارێک یارەکەم تەواو کردووە لە بەری گرافیکەکەی زۆر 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 جوان بوو و کاتە ئەبلیدێکی زۆر زۆر باشیان بۆ کرد بۆ گرافیکەکەی و شتەکان گۆڕانکاری بەستراتە بوو شتێکی زۆر نایابوو تەواوم کردووە چەند جارێک چەند جارێک لە پلە سێشنی سیا کە بە شێوەی خەزن یارەکەم داوابەزان تریلۆجی بڵاوکراوە سێ بەشی بوو بلوودمانیەکەم تەواو کردوێتەوە بەشی بلوودمانی ئەتوانم بڵێم هێزی هیتمانە ئەتوانم بڵێم ناوبانگی هیتمانە ئەتوانم بڵێم خۆشترین یاری هیتمانە بەلای هەمووانەوە بەلای هەموو سایتەکانەوە بەلای زۆربەی هەرە زۆریوانی کە یارەکانی هیتمانە تاقی کردوێتەوە یاریەکی ستێلسی زۆر زۆر تایبەت و نایاب و سەرکەوتووە یەکێکە لە هەرە خۆشترین یارەکان کە لە ژیان ما کردبێتم لە دوای ئەو سێم خۆشترین یاری پلێستێشنی دوو بەلای منەوە یاری ڕێزیدنت ئیڤڵ 4 تەبعەن نە جارێکی کە ئەو ڕێزیدنت ئیڤڵە دووبارە بێتەوە نە هەتا دنیا دنیا ئەتوانم یاریە بکەم و هاوشەیی ئەوە چێژم پێ ببەخشێ بەڕاستی یاریکی زۆر تایبەت بوو کامێرە لەسەر شۆڵدەرسی کەشتەکە بوو شێوازێکی گەیم پلی زۆر تایبەت بە هیچ شێوازێک دووبارە نابێتەوە هەزار ڕێزیدنت ئیڤڵی تر دەربچێت هەزار بەشی ڕێزیدنت ئیڤڵ بڵاو بکرێتەوە بەڕای من هیچ بەشێک نەک ئەوە هیچ یاریەکیش ناتوانێت جێگەی ئەو یاریم بۆ بگرێتەوە یاریەکی هەتا بڵی تایبەتە یاریەکە سەدەها جار دووبارەم کردوێتەوە یاریەکە هیچ ڕوویەکی ئەو یاریە نییە خراپێ بەڕای من من ڕێتینی دەلەدە بەو یاریەیەم یەکێکە لە هەر خۆشترین یاریەکان کە لە ژیانم کردبێتم پلێستێشنی دووم لە 150 خۆشەوێ لەبەر ئەو یاریە یاریەکی زۆر زۆر سەرکەوتوو تایبەتە لە دوای ئەو خۆشترین دووەم لە دوای ئەو دووەم خۆشترین یاری بەلای منەوە یاری GTA سان ئاندرێس ئەللا لە موزیکی ئەللا لە گەیم پلی ئەللا لە چیرۆکی ئەللا لەو سەردەمە خۆشەی ئەللا لەو گرافیک و تەرتیباتی بە ئەو سەردەمە ئەللا لەو کراوەیە ئەللا لەو هەموو شتی گەتیایەتی ئەللا لەو کارەکتەرە نایابە ئەللا لەو کارەکتەرە نایابانە ئەللا لەو دەنگە تایبەتە ئەکتەرانە بەجددی ئەو یاریە هێزێکە ئەو یاریە قوتێکە بۆ ڕۆکستار هێزی تایبەتی گەیمینە گەیم کە باست کرد ئەبێ بیریاری GTA سان ئاندرێس هەبێ ئەتوانم بڵێم لە هەموو یاریەک زیاتر لە هەموو یاریەک زیاتر یاریم پێکردووە لە هەموو یاریەک چکە یاریەکە کە لەبەری ئۆپن وڵدا ئەین کاتی زیاتر لەگەڵ بەسەر بێ یاریەکی ستۆری بێبڕێڕێەکە بڕۆی بەڵام لە هەموو یاریەک زیاتر یاریم پێکردووە یاریەکە هەتا وەکو ئێستا من هێشتا هەر یاری پێکەم لەسەر پلە سێشنی دوو چەنەها جار کڕیمە لەسەر پلە سێشنی سێ چەنەها جار کڕیمە لەسەر پلە سێشنی چوار چەنەها جار کڕیمە لەسەر کۆمپیوتەر چەنەها جار کڕیمە ئەمە بگرێت لەوەی چەنەها جارش بە ڕێگە ئەم لاولا داونلۆدم کردو یاریم پێکردووە یاریەکە هەرگیز کۆن نابێت یاریەکە هەرگیز ئەو جی لە ئاڵتونیە خۆی ئەو جی لە ئاڵتونیە شازی خۆی قەت لە دەستنایات ئەو کاتە و هەر پێ ئەبەخشێتەوە من یەکێکە لەو یاریانی کە یاری پێکەم و ئەزانم سەرەتا من لە یاریکردن بۆ یاریە ئەوەندە چێژی لێبینم هیچ ساڵێک نەبوو یاریم پێ نەکردبێ ئەتوانم بڵێم هیچ شەژمانگ جارێک نەبوو یاریم پێ نەکردبێ یاریەکی هەتا بڵێ سەرکەوتوو نایە بوو تایبەتی ڕۆکستارە سپاس ڕۆکستار بوو ئەو یاریە تایبەتە تکایە یاریکی لە شێوازەمان پێ بەخشەرەوە بۆ جارێکی تر تکایە خۆشەویستان یەکەم خۆشترین یاری پلێ سێشنی دوو بەلای منەوە ئەوی ژیاری گیاڤواری یەک ئەللا لەو یاریە ئەللا لە خۆشی ئەو یاریە ئەللا لە تایبەتی ئەو یاریە ئەللا چاوەڕێی ئەو یاریە بن بە زووترین کات لە کەناڵەکەیتین بە شێوازێک بە جۆرێک بە نەوعێک زۆر تایبەت زۆر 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 تایبەت بەڕاستی یاریەکی تایبەتە بەڕاستی یاریەکی خۆش
چیرۆکێک خەیاڵە خەیاڵ هیچ یاریەک بەقە چیرۆکی ئەو یاریە کاری لە من نەکرد. هیچ یاریەک ڤیدیۆ گەیم لە لای من دەها جار سەتەها جار بە قوتر و خۆشتر و چاستر بوو بەلامەوە بەهۆی چیرۆکی ئەو یاریەوە. چیرۆکی ئەو یاری وای لێ کردوم لەسەر ڤیدیۆ گەیم بەردەوام بم لەگەڵ سانە درێسە هەردووچان بەیەک وان لێ کردوم لەسەر ڤیدیۆ گەیم بەردەوام بم، هەمیشە یاریان پێ بکەم، هەمیشە لەگەڵیان تێکەڵ بم، هەمیشە حەزم پێیان بێ. بەڕاستی یارێکی سەرکەوتووە لە ڕووی موزیکەوە، لە ڕووی کارکتەرەوە، لە ڕووی کاتەوە، لە ڕووی چیرۆکەوە، لە ڕووی داڕشتەوە، لە ڕووی کارکتەرەوە، لە ڕووی هەموو شتێکەوە. ئەو یاریە سنوورێکی نییە بۆ خۆشی ڕێتینگی فول فولی پێ ئێمە، یعنی هیچ یاریەک نییە لە ژیانمە بە ئەندازی ئەو یاریە خۆش بوو بێ. ئەوش گادووواری یەک، هیچ یاریەک، هیچ یاریەک نەک لە پلیسیشن دووە، لە هەر تەواوی ڤیدیۆگەی ماکەم یاریم کرد بێ، هیچ یاریەک بە ئەندازی گاڕوواری یەک لای من تایبەت نییە، خۆشترین یاری هەموو ژیانمە. زۆر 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 سپاس بۆ ئێوێ عزیز و خۆشەویست کە بینەری ئەم ڤیدیۆی بن. سپاس بۆ پشتگیریەکانتان، سپاس بۆ بیرۆکەکانتان. بیرۆکەی یەکێکتان وای کرد کە سێ ڤیدیۆ دروست بێ. تکایە هەمیشە بیرۆکەمان بنێ کە لە سەرەتاوە هەتاوکو ئێستا بیرۆکەتانیاوە بە ئێمە. زۆر زۆر سپاس بۆی عزیز و خۆشەویست. هیوادارم چێشتان لەم ڤیدیۆی بینی بێ، هیوادارم ئەو یاریانەی پێوتبێتن تاقی بکەنەوە. یاری زۆر نایابوو سەرکەوتون، هەموویان لەسەر کۆمپیوتەر ئەتوانن بەدەست بێنن بە هەر ڕێگایەک بێ، یاخود مۆبایلەکانتان ئیمولیشنی پلیستیشن دوو داوەزێن و هەموو یاریەکان تاقی بکەنەوە. چێژی ڕاستەقینەی ڤیدیۆ گەیم پلیستیشنی دووە، پڕفرۆشترین کۆنسۆڵی دنیا لە ئێستایە هەتاوەکو لە مێژوو هەتاوکو ئێستا پلیستیشنی دووە. زۆر زۆر سپاس بۆی عزیز و خۆشەویست. سپاس کە تاوکو ئێستا بینەر بوون. هەتاوکو کاتێکی تر و بینینەوەیەکی تر بەخوای گەورەتان سپێرم. خوای گەیارە ئاگاری هەموو لاکتان بێت.